سڵاوتان لێبێت، ئێمە لە شاری هەولێری خۆشەویستین، بەرنامەیەکمان ئامادە کردووە لەسەر ئەم بابەتە. پرسیارێک ئەکەین، ئایا تۆ چ شتێک هەیە لەم ژیانەیا لی بترسیت؟ یاخود ئایا چ شتێک هەیە کە تۆ بەرامبەرێ بکرێت تۆ پێوە ناخۆش ئەبێت؟ زۆربەی هاوڵاتیانی کە چاوپێکەوتنمان لەگەڵا کردوون، زۆربەی زۆریان ئەڵێن ئێمە لە درۆکردن ئەترسین کە بەرامبەرمان بکرێت. هەندێکیان ئەڵێن لە زروفی ئەم وڵاتە ئەترسین، هەندێکیشیان ئەڵێن لە بێیاسایی ئەترسین، هەندێکیش ئەڵێ ئێمە لە مردن ئەترسین و هەندێکیشیان ئەڵێن ئێمە لە خوا ئەترسین. بەڵام ئایا خوا ئەبێ لە ناو دڵمانا بێت خۆشمان بوێت یان خوایەک لە ناو دڵمانایە لێی ئەترسین؟ لەگەڵمانا بن. درۆ لە هەموو شتێک عەزابی زیاترە. غەدر. مردن. وەڵا من لێی ناترسم لەبەرئەوەی هەر دەمرم. جا کەس هەیە لە مردن نەترسێ؟ هیچ شتێک من ناترسێنێ. درۆم لەگەر بکرێ. خیانەت. لە هیچ ناترسم. زۆر شت هەیە خەڵک لێی بترسێتن. هیچ شتێک لە زوڵمی ناخۆشتر نییە. لە ژیان هەموو شتێک هەیە بترسی لێی. کە قسەی من بە غەلەت بگێڕیەوە بۆ کێکی تر یان. بێ یاسایی. لە چی ئەترسم؟ لە دواڕۆژی ئەترسم. نا ڕاستگۆیی. وەڵا لە هیچ ناترسم. بەس ئەبێ لە خوای گەورە بترسی. ژیان هیچ ترسەکی ناوێ ئەوەی خوا هینابێتێ ئەوە تەواوەو. وەڵایی لە نەبوونی دەترسم. لە هیچ شتێک ناترسم چکم یەک جار لە دایک ئەبی و یەک جاریش ئەمریت. لە چ شتێک ئەترسی لە ژیانتا؟ ژیانما غەدر ئەو کاتەی کە بزانم یەکێک غەدرم لێ دەکا ناتانم بەرامبەری بوەستمەوە. خۆی غەدر لە هەموو شتێکی ناخۆشترە، غەدر بە دەرەجەیەک. ئەوەی کە ئەمساڵی غەدر بی زۆربەی زۆری غەدرە. ئەی لە چ شتێک ئەترسیت؟ مردن. مردن ڕوح زۆر شیرینە ئینسان هەموو کاتێک شیان مردنی لەبیرە تێدەگەی بەس مردن لە هەموو شتێک شێوەترە ڕاستە ترس بەس ترس بەڕێی خۆی و مردنیش بەڕێگای خۆی. شتێک من ناترسێنێ بۆ هیچ شتێک مردنیش تۆ ناترسێنێت؟ جا کەس هەیە لە مردن نەترسێ؟ مردن زانی چۆنە مردن ئەگەر ئینسان ئیمانی هەبی لە مردن ناترسێ ئینسان ئیمانی هەبی بیر و بڕوای بە خوا و بە پێغەمبەر بینێ لە مردن ناترسێ برا. وەڵاهی ئەزانی چۆنە ئینسان مەسەل ئینسان کە کە نەبووی بێ یان کە بێ ئیش بێ ئەو شتانە ئینسان بێ تاقەت بکا لە ژیان. درۆم لەگەر بکرێ. لە درۆ ئەترسی؟ بەڵێ. ئەڵێن کچان لە مشک و شتی وا ئەترسن. وایە. تۆ لە چی ئەترسی؟ ڕاستی سرکە. لە سرکە ئەترسی؟ بەڵێ. خیانەت. کەسەکە خیانەتم لێ بکا تەبعەن زۆریش لێ دڵگران دەبم قەتش لێی نابوورم. لە هیچ ناترسم لە ژیان. لە هیچ شتێک ناترسی؟ بەڵێ لە مردن، هەموو کەسێک لە مردن دەترسێ. ڕاستی خیانەت، ئەگەر هاوڕێیەکم خیانەتم لێ بکات بەڕاستی زۆر توڕە دەبم و لێی ئەترسم. زۆر شت هەیە خەڵک لێی بترسێتن لەوانە مردن، خیانەت، وەڵایی تەبیعی خیانەت. خیانەت و غەدر. وەڵای لێ لە هیچ شتەک لە زوڵمی ناخۆشتر نیە زوڵمت لێ بکرێ ئەوە ناخۆشترین شتە کە لێ بترسی. ئەی چ شتێکت پێ ناخۆشە لە ژیانتا بەرامبەر بە تۆ بکرێت؟ شتە ناعەدالەتی ناعەدالەتی مەسەلەن حەقەکت بخورێتن حەقەکە لە کن یەکەکی بیتن بیخواتنەوە ناخۆشترین شتە. وەڵای کە کاتێک کە کارێکی خراپ ئەو کەسە کارێکی خراپی کردووە مەسەلەن گوناهبار دەکرێم بە کارێک کە نەمکردووە یانی زۆر پێ ناخۆشە لەو کارە کە قسەی من بە غەلەت بگێڕیەوە بۆ کێکی تر یانی مەسەلەن قسەی من بالعکس بگێرێتەوە بۆ نەفەرێکی تر ئەوانە. لە چ شتێک ئەترسم؟ لە چ ناترسین؟ هەموو شتێک دەترسین. لە هیچ شتێک ناترسی؟ دارم لە چ ناترسین؟ زیاتر لە هەموو شتێک دەترسین. چۆن؟ یەعنی زۆر شتێکە دەترسی مەسەلەن کەسێک درۆ لەگەڵ بکا یان شتێکی ئەوە یان سیقەت بە کەسێک بکەی دوایە مەسەلەن ئەگەر ڕاستگۆ نەبی ئەوانە. لە چی ئەترسم؟ لە دواڕۆژی ئەترسم. ئا بۆچی لە دواڕۆژی ئەم وڵاتە ئەترسی جوان؟ وەڵایی برێم بۆچی ئەوە وڵات تەماشا وەزعی دەکەی مەسەن زۆر شت هەیە مەسەن دەترسێنی وەزعەکە مەسەن باش نییە یان شتێکی وا شتێکی ناخۆش بەرامبەر بکرێت. چییە؟ مەسەن درۆیە کەسێک درۆ لەگەڵ بکا ناخۆشە مەسەن. لێی بترسم؟ ناڕاستگۆیی. وەڵا ناڕاستی زۆر زۆر ناخۆشە لەلای من کەسێک ناڕاستگۆ بی لە بەرامبەرم لەوانەیە وا هەست بکەم کەوا غەدرێکی زۆر گەورەی لێ کردبم. چ شتێک هەیە لێی بترسی لە ژیانتا تۆ؟ لە چ شتێک ئەترسی لەم ژیانەیا؟ وەڵا لە هیچ ناترسم. لە هیچ شتێک؟ نا. تەنانەت لە مشکیش؟ نا لە مشکیش ناترسم. مردن وەڵا کەم جار. کەم جار لێی ئەترسی؟ کانێ جار لێی ئەترسم هەنێ جاریش نا. چ شتێک هەیە بەرامبەر بە تۆ بکرێت تۆ پێو ناخۆش بێ؟ ئەو شتەی کە تۆ پێی ئیزعاجی، ئەو شتەی کە تۆ پێو ناخۆشە چییە؟ درۆ کردن. بۆچی زۆربەی زۆرمان ئەڵێین درۆ کردن بەلامانەوە ناخۆشترین شتە؟ هەڵبەتە زۆرمان بەرامبەر کراوە بۆیە. بەڵێ حەتمەن زۆر هەیە بۆیە ناخۆشە. وەڵایی لە کەس بەس لە خوای گەورە ئەترسم ئەبێ خەڵک ئازاد بێ ئەبێ خەڵک بە حۆڕی خۆی بسڕێتەوانێ هەموو خەڵک دڵی ئەبێ ئازاد بێ هەر هەموو شتێک ئەبێ بەس ئەبێ لە خوای گەورە بترسی غەڵەت لە بەرامبەر کەس مەکە لە کەس ناترسی غەڵەت لە بەرامبەر خەڵک بکە ئەترسی یەکێ غەڵەتت لە بەرامبەر بکە پێت ناخۆشە ئەو غەڵەتە. ئەگەر نەتوانێ خەڵکی خۆی دەربکاتە دەرەوانەیە، خەڵکی خۆی لە ژوورەوە قوفل کا، ئەوە شتێکی زۆر غەڵەتە. ئەبێ خەڵکەکە خۆی بە ئازادی، بە دڵی خۆی بە ئازادی بسوڕێتەوانێ. ژیان هیچ ترسەکی ناوێ، ئەوەی خوا هینابێتی ئەوە تەواوە و مردنیش ئەوە بەرەس خوایە و لە هیچ شتەکیش ناترسین و لە خوای بەزیاد بی و ترسشمان لە هیچ شتەکیش نییە. هیچ شتێک نەترساوی لە ژیانتا؟ وەڵاهی هیچ شتێکی وا نەهاتە پێشم لێی بترسێم لە ژیاندا. باشە ئەی چ شتێک بەرامبەر بە تۆ بکرێت تۆ پێو ناخۆشە یا پێو ئیزعاجی؟ وەڵاهی ئیشی خۆش و شتی باش نا یانی ئینسانێک بەرامبەر مقابلێک شتێکی باش نەکات زۆرم پێ ناخۆشە بە شتێکی باش بکا و بەرامبەر گەل و بەرامبەر هەموو شتێکیش پێم خۆشە شتی باش بکرێ پێش و ناخۆش شتی خراپ بکرێ. وەڵاهی زۆر ناڕازی لێیان دەبین بەڕاستی بەڕاستی زۆر پێمان ناخۆش دەبی دریشمان زۆر پێ ناخۆش دەبی دەمانەوێت شتی باش بکرێت بەرامبەر بە گەل و بەرامبەر بە هەموو شتەکی شتی باش بکرێ باشە. کچان زۆر جار لە مشک ئەترسن تۆ لە چی ئەترسی لە ژیانتا؟ وەلا لە مشک ناترسم بەس لە ژیان هەموو شتێک هەیە بترسی لێی شەخسی یەعنی بەس نازانم ئەمن بەخۆم لە هیچ شتێک ناترسم. لە مردنیش ناترسی؟ مردن حەقە لۆ بترسم هەر دەمرین مردن نا ترسی نیە شتەکە خوا داینا هەر دەمرین. باشە چ شتێک هەیە تۆ پێو ناخۆش بێ بەرامبەرت بکرێت؟ مەسەلەن هەر کەسەو شتێکی پێ ناخۆشە لە ژیانا شتێکی ئەساسی پێ ناخۆشە تۆ چی پێ ناخۆشە؟ وەلا یەک کەس درۆم لەگەر بکات و لەگە ئەمن لەگەلی ڕاست بم ئەو لەگەلم ڕاست نەبیت هەر ئەوەندە بەس درۆ لە بۆم نەبیت هەر ئەوەندە. تۆ لە چ شتێک ئەترسی؟ وەڵای لە خوای چۆدەرێ لە هیچی ناترسم. لە خوا ئەترسی؟ ئەرێ وەڵا. باشە زۆرمان ئەڵێین لە خوا ئەترسین بەڵام خوا لە ناو دڵی هەمووشمانایە ئایا ئێمە لە خوا بترسین باشە یان خوامان خۆش بوێت؟ وەڵای خوامان خۆش بێت تەبعەن باشترە بەس ترسیش هەر هەیە. ئەرێ وەڵا. لە چ شتێکی خوا ئەترسین ئێمە؟ وەڵای لە قەبری. لە عەزابی قەبری زۆر دەترسم. قەبرەکەی باشە چ شتێک هەیە لە ژیانتا تۆ پێو ناخۆش بێ بەرامبەرە بکرێت؟ وەڵای خیانەت خیانەت لە بەرامبەرم بکرێت. دایمە حەزەری لێکەی بیری لێکەیتەوە یان ئەوەتا بۆ نمونە ڕەنگە نەکرابێ بەرامبەرە؟ وەلا بەرامبەرم نەکرا بەس نەخۆشیشە بکرێت وانیە؟ ئەرێ. درۆ لە هەموو شتێک عەزابی زیاترە. غەدر. مردن. وەڵا من لێی ناترسم لەبەرئەوەی هەر دەمرم. جا کەس هەیە لە مردن نەترسێ؟ هیچ شتێک من ناترسێنێ. درۆم لەگەر بکرێ. خیانەت. لە هیچ ناترسم. زۆر شت هەیە خەڵک لێی بترسێتن. هیچ شتێک لە زوڵمی ناخۆشتر نییە. لە ژیان هەموو شتێک هەیە بترسی لێی. کە قسەی من بە غەلەت بگێڕیەوە بۆ یەکێکی تر یان. بێ یاسایی. لە چی ئەترسم؟ لە دواڕۆژی ئەترسم. ناڕاستگۆیی. وەڵا لە هیچ ناترسم. بەس ئەبێت لە خوای گەورە بترسی. ژیان هیچ ترسەکی ناوێ ئەوەی خوا هینابێتێ ئەوە تەواوەو. وەڵایی لە نەبوونی دەترسم. لە هیچ شتێک ناترسم چکم یەک جار لە دایک ئەبی و یەک جاریش ئەمری.